بەڕێزان سڵاوتان لێبێ و ئێوارەتان بە هیوای هیوای کە هەمووتان باش بن و لەگەڵەوەشدا کە بەداخەوە لێرە و لەوێ ئەبیسین کە کاسەی بە تایبەت لەم کاتەدا کە چەند ڕۆژێکی زۆر کەمان ماوە بۆ جەژنی ڕەمەزانی پیرۆز دیارە لەو کاتەدا کە سەردانیکردن دروستە بێت هیواخوازین کە زۆر بە باشی خۆتان بپارێزن و تەندروست باش بن. ئازیزانم لە ئێوارەی ئەمڕۆدا ئێوارەی ڕەمەزان لەگەڵ هاوکارانم میوانێکمان بۆ ئامادە کردوون کە بەڕێزیان کۆمەڵناسە باس لە پەیوەندیە کۆمەڵایەتیەکان دەکەین بابزانین ڕۆژوو جگە لە لایەنە تەندروستیەکەی و جگە لە لایەنە دینیەکەی لە ڕووی کۆمەڵایەتیەوە چیمان فێر دەکا میوانی ئەم ئێوارەمان بەڕێز زانست زانایە کە لە لامانە زۆر بەخێر بێیت. زۆر سپاس سپاس بۆ ئێوە ئێوارەی جەناب ناوەکە زۆر باشە وت ئێوارەی جەنابت و بیسەرانی بەڕێز و بینەرانی بەڕێزیش باش. زۆر سپاس. زۆر سپاس. کە ڕۆژوو چی فێری ڕۆژوانان دەکات باسی ئەومان کردووە لە چەند پرۆگرامێکی پێشوودا کە لە ڕووی تەندروستیەوە چەندێک سوودی هەیە ڕۆژوو گرتن یاخود ئەو کەسانی کە بە ڕۆژوو ئەبن کێن کە بە ڕۆژوو بن و لەگەڵ ئەوەشدا لایەنی دینەکەی کە ئەو بابەتەکانەوە بزانین کە ڕۆژوودا هەیە و کە فێرمانەکات ئێمە چۆن پابەندی بین. جارێتر سڵاو لە بەڕێزت لە بینەرانی خۆشەویست هیوادارم کە کاتێکی باش بێکەوە بەسەر بەرین ئەلبەتە هەر شتێک لە ژیانە بە باش و بەخراپ مرۆڤاتی وان لانی کەمە گەرەک و شخصیش باشێک و مۆک و مرۆڤێکی باسیکەین شتگەلێک بە ئێمە ئەدا و شتگەلێک لە ئێمە ئەسەنێ. هەندێ جار ئەوەی کە لێمان ئەسێنێ باشترە لەوەی کە لێم کە پێمان ئەدا و هەندێ جار ئەو شتەی کە پێمان ئەدا باش خراپترە لەو شتەی کە لێمان ئەسێنێ یعنی هەندێ جار ئیجابیاتی زۆرتر هەندێ جار سلبیاتی زۆرترە ڕۆژووش بە تێڕوانینی من ئەو ئەو بابەتەیە لەگەڵ ئەوەی کە بەشێک لە وزەی ئێمە ئەبا خواردنەوەی ئاوی سازگارمان لێ ئەسێنێتەوە پڕکردنی گەدەمان لێ ئەسێنێتەوە بە خواستی خۆمان لەگەڵ ئەوەشا کۆمەڵێک شت بە ئێمە ئەبەخشێ کە هەم لە ڕووی کەسایەتیەوە وەکو وەکو مرۆڤێک سوودی لێ ئەبینین هەم لە ڕووی کۆمەڵاتی و ئەکرێ سوودی لێ بینین بۆ نمونە لە ڕۆ کۆمەڵاتێکەوە فێری empathy ینی فێری هاوسۆزیمانەکە هاوسۆزی چۆن ئینسان و کاتی کە بەڕۆژوو ئەبێ زیاتر هاوسۆزی دووە دروستە بێت لەگەڵ ئەوانی ترا یانی بەراستی ئەوانی کە بەڕۆژوون باشتر لەمە تێگەن زیاتر هەست بە موعاناتی ئەوانی ترەکەن نەکە لە برسە لەبەر برسێتیەکە ئینسان ئەو کاتەی کە برسیە زیاتر توانای هاوکاریکردنی هەیە لە واقعا لەوەی کە لەگەڵ ئەوانی تر تر لە بەخشینە لە هاوکاریکردنە حتا بێت لە زۆر بابەتی تریشا بۆی کە تەنها بابەتی بەخشین و هاوکاریکردن تەنها لە شتی مادیا لێک نەیدەینەوە یعنی بەخشینەکرێ خۆشەویستن بێ ئەکرێ لێکبوردن بێ بۆ ئەو شتە بەڵێ بۆ ئەو شتانە بێ کە شتە مەعنەویەکان کە بڕوام وایە مرۆڤ چەند بە خواردن گەشە ئەکا ئەوەنەش بەوە باڵا ئەکا چۆن ئەم دارانەی پشت ئێمەوە چەند بە خاک گەشە ئەکەن کە خاک با بڵین شتە خواردنەکەی مادیەکەی لەگەڵ ئەوەش ئەوەندە پێویستیان بە تیشکی خۆر و دووەم ئۆکسیدی کاربۆنە بۆی کە ڕۆشنە پێکهاتن دروست بێ مرۆڤیش بڕوام وایە بە هەمان شێوەیە چۆن بە لایەنە جەستەیەکی لە لایەنە فیزیەکەی من پێویستم بە نانە بە ئاوە چوزانم بە ئەو بابەتانەیە لەگەڵ ئەوەشا پێویستم ئەگەر بۆی مرۆڤێکی کامڵ بم کامل بم پێویستم بە خۆشەویستیە پێویستم بە لێبوردنە پێویستم بە لێکبردنە پێویستم بە هەموو بە ئەم ئەم تەف ئەم باوە تەفاعلیەکە ژیانی باشترەکە ئەمە لە لایەنە کۆمەڵاتێکە لە لایەنە شخصیەکەش ڕۆژوو لە لایەنی دەرونی و کۆمەڵە سوودی باشی هەیە بۆ نمونە یەکێ لەوانە توانای دواخستنی پێداویست تێرکردنی پێداویستیە فسیۆلۆژیەکان توانای دواخستنی پێداویستە فسیۆلۆژیەکان فەرقی گەورەیەک و مناڵێک کاڵێ مناڵ بۆی کە بینەری بەڕێز و گوێگری خۆشەویست باش لەمە پێ بگا مناڵ وەکو نمونەیەک و دەلالەتێک لە کائینێک کە هێشتا ئاوەزی هێشتا عەقڵی هێشتا توانا کەسایەتیەکانی کامڵ نەبووە نەوعێک لە لە سەربەخۆی وەرنەگرتووە بە هەندێن ئەو بڕیارەی کە ئەیدا زۆر جار بڕیارێکی زۆر کامڵ نییە بۆ ئەکەوێتە ژێر کاریگەری هەستە فسیۆلۆژیەکانیەوە هەستە عاتفەکانیەوە. مناڵێک زۆر زەحمەتە بتوانی پێی بڵی ئەو لوقمە قازیە ئێستا گەر لوقمە قازێک بوو ئەو لوقمە قازیە نەخۆی سەعاتێک تر بیخۆی من دوو لوقمە قازی دەدەمێ ڕاستە پێی وایە بێ سا بیخوات تەحەمول ناکا ها بەڵێ بۆ لەبەروی هێشتا ئیرادەی و ئیداری بەسەر خۆیان نییە ناتوانێت کە کۆنترۆڵی هەستەکانی خۆی بکا بۆیە پەلاماری مەسەن خواردنەکە کە هەر شتێکی تر کە هەنووکەیە بەڵام ڕۆژوو پێمانەڵە نا تۆ ئەکرێ بەسەر هەستە مەسەن هەستی فسیۆلۆژی من ئێستا چییە ئەوەیە من حەزم لە ئاوە بەڵام ئیرادەی من بەسەر ئەوە زاڵ بۆ کە من ئێستا ئەو ناخۆمەوە. هەندێک کاتیش هەیە ئەوە فەقەری دووەمی سوودە دەروونیەکانی ڕۆژوو کە ویستم باسی کەم. سوود یەکەمی کە وتم فێرمانەکە توانین تەنانەت پێداویستە فسیۆلۆژیەکانمان زۆر پێداویستێک ئەوکو خواردن و ئاو و ئەم بابەتانە دوا بخەین کە ئەمە نەوعێک لە خۆڕاگریمانەداتێ نەوعێک لە بڕوا بە بوونمانەداتێ مرۆڤیش کە بڕوای بەخۆی بوو هەموو مرۆڤێکی ئەوی کە شارەزای ئەم بابەتانە بێ، زانستە دەروونی کۆمەڵاتیەکان بێ، زانای مرۆڤی بڕوا بەخۆ بوو مرۆڤێکە دەروون دروستە، دەروون ساغە. فەقرەی دووەمی کە جەنابت باسی کرد، ئەوەی کە ئێمە توانامان هەیە کە خۆمان بگرینەوە لە خواردن، لە ئاو، لەم بابەتانە دیسان تووشی ئەومان فێرەکا کە بڕوا بەخۆ بوونمان دیسان بۆ زیاکاتەوە کە بڕوا بەخۆ بوون دووارێکەمەوە نیشانە و عەلامەتێکی مرۆڤی دەروون دروست و دەروون ساغە. یەعنی مرۆڤێکی جگەرەکێش، منێکی جگەرەکێش بۆ نموونە، زەحمەتە ڕۆژێکی غەیری ڕەمەزان شانزە سەعات جگەرە نەکێشم. لەوانە شەڕ لەگەڵ کورسیەکەشا بکەم، لەگەڵ مۆبایلەکەشما بکەم. وانیە جگەرە بکێشە بەڕێزەکانم باش دەزانن من ئەو ئیحساسە لەوانەوە ئەگێڕمەوە. بەڵام ئەو کاتەی بەڕۆژوون بە پێچەوانەوە توانای لەبەروی نیەتیان هێناوە. کاڵێم نیەت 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 مانا دینیەکەی ناڵێم، من بە مانا دەروونی کۆمەڵاتیەکەی نیەت بریتیە لە تەڵقین کردنی خۆت، لە پرۆگرام کردنی خۆت بۆی کە ئەتەوێ ئەمە بکەی، ئەتەوێ ئەمە ئەمە نەکەی. ئەمە نەک لە بابەتی ڕۆژووە، ئەکرێ لە بابەتی خوێندکارە کە سەعی کردنە ئەمە پەیرەو کە، ئەگەر لە بابەتی ئەوە کەسانی کە ئێمە باسی سەرکەوتن بۆ خەڵک ئەکەین. چۆن نیەت یەنی بە ڕۆژوو ئەبی ئاو ناخۆیتەوە ئەو ئاوە سارد و شیرینە لە بەردەمتایە تینووشتە، ئەبێ ئاوا نیەت بێنی کە ئەتەوێ سەعی بکەی، کە ئەتەوێ سەرکەوتوو بی لە هەر بوارێکا لە بوارەکانی ژیانا، لە یاخود کەسابەتێکا. ئەڵێ کاتێک کە بەیانیان هەڵەستی لە خەو لە مێشکی خۆتا بە پۆزتیڤانە بیر بکەرەوە بڵێ من ئەمڕۆ ئەو باش ئەبم بۆ نمونە هەتا ئەو ڕۆژە تاکو ئێوارە تۆ باشی دەروونت ئارامە یاخود ئەگەر بێتاقەتیەکت هەبێ خەمێکت هەبێ لەو کاتەیا بڵێ هیچێکە تێپەڕێ بەسەرما لەو بڕوایەم کە زۆر زۆر باشە بێ ئەمەش بە هەمان شێواز. زۆر ڕاستە ئەوە هات کیمیای لەشی ئێمە ئەگۆڕێ ئەوە من زۆر جار لەم گفتوگۆیانە زۆر کەس کە پێی ئەڵێ بڵێ ئەمڕۆ باشە بم باشتر ئەبی لە ڕۆژان ناڵێم هەر باشە بی هەموو شتە باشە بێ هیوای ئەڵێم نا ئەمە قسەی مفتە لە ڕاستیا وا نییە قسەکردنی ئێمە تەنها تێڕوانینی ئێمە بۆ قسەکان زۆری فەرقە زۆر جار ئەم نمونەیەم وتووە دووبارەیەکەمەوە ئەو خواردنەی کە دڵخوازی منە یان دڵخوازی تۆیە نازانم هیوادارم حەزی لە ئاپراخی گەڵامیەوە نەبێت چونکە خانمان حەزیان لە ئاپراخی گەڵامیەوە زۆرە ئەو خواردنەی کە دڵخوازی یەکێک لە ئێمەیە ئەو کاتی کە بە تاسوقەوە بە حەز و چێژەوە خەریکە ئەیخۆین تەنها کەسێ بە ئێمە بڵێ بۆ نمونە تاڵێ مووی تایە چەند چێژمان بۆ هەیە بۆ ئەوەنە ئەوەنە بالعکس دژە بینەوە لەگەڵ خواردنەکەیا یەک کەلیمە وا نەبوو وای لێ مەکرد هەر ئەو کەسە بڵێ وا سوعبەت مەگەڵا کردی وا نەبوو ئەوە تاڵی پاقلەکە بوو موو نەبوو بۆ نمونە ئەچینەوە دۆخی جاران بۆیە قسەکردن زۆر جارێ ئێمە حەتا ئەم قسانە بەکەم وەرەگرین ئەکرێ قسەیەکی ئێمە مرۆڤ بڕوخێنێ بکرێ ژیانێکی خێزانی تێک با ئەکرێ مناڵێک بەداخەوە بکاتە مناڵێک کە واز لە قوتابخانە بێنێ، واز لە ژیان بێنێ، مناڵە بێ ببێتە کۆیلە، ببێتە چوزانم بباتە پاشکۆ. قسەکانمان بە کەم وەرنەگرین. قسەیەکی ئێمە کرێ ژیانی زۆر کەس بگۆڕێ. زۆر باشە لەسەر ئەو خاڵە ئەوەستین، پێم خۆشە ئەوە گفتوگۆی زیاتری لەسەر بکەین. قسە چەندێک کاریگەری لەسەر مرۆڤ هەیە، بەڵام بەر لەوەی کە ئەم گفتوگۆیە تەواو بکەین، هاوکارانمان ڕاپۆرتێکیان بۆ ئامادە کردووین، پێکەوە بینەری ئەو ڕاپۆرتە بین و لەگەڵتانا بەردەوام ئەبین. ئەم لوقمەش دروستکردنی بریتییە لە ئاو و شەکر و لیمۆدۆزی و نیشاستە لەگەڵ گوێسندا. هەشمانە لوقمی کەمان هەیە مەسەلەن بە مستە دروستێکەین بە کاکڵە دروستێکەین ئەمانەشمان هەیە لوقمشمان هەیە بە هەنجیر دروستێکەین لوقشمان هەیە بە قەیسی دروستێکەین و هەروە سجوقش بە دۆشاوی خورما هەمانە و بە دۆشاوی ترێش هەمانە دروستکردنەکەی بەم شێوازەیە. هەروەها لوقمی شروبیشمان هەیە ئەوش ئاو و نیشاستە و لیمۆدۆزی و ئارد بەکارەیەنین بۆین بۆ دروستکردنی. ئەمانە دروست دەکەین لە مانگی ڕەمەزانا تەنها ئەم لوقمە و لوقمی ئاردایی سەرفە بێ. زۆر بە کەمی سجوق و باسوق و ئەمانە سەرفە بێ ئەم لوقمە سادە لە بۆنەی ئەوەی شتێکی هەرزانە لەبەر ئەوە بازاری هەیە هەموو کەس ئەتوانێ بیکڕێ. هەندێ شتیش هەیە خەڵک داواکاری خۆیان هەیە مەسەلەن ئێمە لوقمی دوو ڕەنگمان هەیە دروستی ئەەکەین بۆ خەڵک لەسەر شێوازی خۆیان بە مەسەلەن خۆیان بستە هێنن بستەی پاکراوە هێنن ئەڵێن بۆمان دروست کەن دە کیلۆ بستە 20 کیلۆ بستە تێی ئەکەین ئێمە بە سعرێکی گونجاو بۆی دروست ئەکەین خۆی بستەمان بۆ ئێنێ و تێیەکەین بۆی لەسەر شێوازێکە خۆی بیەوێ داواکاری خۆی بێ. تەقریبەن من لە ساڵی 2002 2003ەوە دەستم کردووە بەم ئیشە لەوانەیە هەر لەیرا نەبم بەڵام سێ جێگامان گۆڕیوە سا ئەمە پێنج ساڵی ڕێکە لەیرا بەردەوام ئیشەکەین بۆ خەڵک لەسەر داواکاری خەڵک مەسەلەن لە دوای ڕەمەزان شەوە یا لە پێش ڕەمەزانەوە هەموو کات کراوەیە دوکانەکەی ئێمە. لە چاو پارە ڕعبێکی پار داواکارمان نەبووە کە خەڵک پێمان بڵێ ئەم لوقمامان بۆ دروستکە و با بیبەین سەنەم بۆ دەرەوەی شار خەڵکی ڕانیە و قەڵادزێ و هەڵەبجەی شەهید و هەڵەبجەی تازە و ئەو مەنتیقانە هەموویانە هاتن مەسەلەن بە هەزار کیلۆ بە حەوسەد کیلۆ باریان ئەکرد بەڵام ئەمساڵ هەندێکیان هاتوونەتەوە لە 200 کیلۆ لە 150 کیلۆ تێپەڕ ناکا لەبەر ئەوەی ئەڵێن خەڵک داهاتی نییە و پارەی پێ نییە. ئێمە لە مانگی ڕەمەزانا هەشت کەس ئیشەکەین لێرە و لە دوای مانگی ڕەمەزان سێ کەس بۆ چوار کەس بە بەردەوامی ئیشەکەین لێرە یەکێکمان دوو کەسمان لقمی شروبی ئەکا یاسان دوو کەسمان سجوق و لوقمەکانی کەشەکەی نەتوانین بە چوار کەس مەعمەلێکی ئاوا گەورە بە چوار کەس دەڕوا بەڕێوە لە دوای مانگی ڕەمەزانە. بەڵێ سپاس بۆ هاوکارانمان بۆ ئامادەکردنی ئەو بابەتە لەسەر لوقم حەزت لێ نییە کاک زانست مێشکە پێت ئەڵێ ئەوە لوقمە خۆشە یا پێت ئەڵێ ناخۆ ڕاگرە هەتاکو کاتی بەربانگ وڵا لە ڕاستیار بۆ شتە دەستکردەکان کەمتر ئێستا ینی ئایا خۆم زیاتر حەزم بۆ نمونە بڕوام وایە. ئەوەنگە جاروا چێژ لە هەنجیرێک وەرەگرم یان لە خورمایەک وەرەگرم ڕەنگە کەمتر لە بەو بابەتە دروست کراون. یانی زۆر کێشەت نەبوو ئیتر لەگەڵ. نەوەڵا هەر هیچ کێشەم نییە. زۆر باشە با بێینە سەر بابەتەکەی خۆمان. باسی ئەوەمان کرد هەندێک کات وشەیەک کاریگەریەکی گەورە لەسەر ژیانی تۆ دروست دەکات بێ ئەوەی ئەو کەسە هەست بە خۆی بکات چی کاریگەریەکی لەسەر تۆ دروست کردووە یان چی بەسەر تۆ هێناوە ئیتر ئەم قسەیە قسەیەکی negative بێ یاخود positive بێ بە تایبەت تۆڕە کۆمەڵاتیەکان هەندێک کەس هەیە هەندێک کەسایەتی هەیە هەندێک ئەکتەرە یا کۆمەڵێک هەر یەکەو پیشەیەکی جیاوازی خۆی سیرێکی زۆر ماندوو ئەبێت لەگەڵ ئەوەی هەتا خۆی دروست دەکات بەڵام ئەگەر ئەچیتە ناو کۆمێنتەکانەوە وشەی وای بۆ ئەنووسن یاخود قسەی وا بۆ ئەم کەسە ئەڕوات بڕوا بکە ینی تۆ هەست بە ئازار ئەکەیت با لەسەر ئەمە قسە بکەین. وەڵا ئەوەی من دیقەتم مابێ کورد میللەتێکە ئاسان ناتوانانی تیا دروست بی لە کوردا هەموو کەسانی ئەتوانم بڵێم هەموو ینی کە لە کوردا توانیوانە ببنە ڕقەمێک کە ئێمە ئێستا شانازیان پێ بکەین لە نمونەی مەحوی و عەبدولکەمام و سەعدولکەریم و دەڕیس و نالی و سینەماکارێکی وەکو بەهمەنی قوبادی و کۆچەر بیرکار و نازانم هەموو ئەوانی تر زۆر زەحمەتە لێرە بەداخەوە یعنی ژینگەی ئێمە ئەوەیە ئەو کاتێک کە خەڵکێکمان خەریکە کرد کچێتە سەرەوە یین ئەیڕوخێنین بۆیە من ئەوەی دیقەتمە بە تاکی کورد کە لەم بەداخەوە کە لەم کۆمەلگا و لەم نیشتمانە دەرەچێ ئەو کاتە باشتر خۆی دۆزێتەوە ینی ئەمە من ئازارەدا هەتا لە شارێکەوە بۆ شارێکی کەش بەڵێ من ئازارەدا ئەمە بابەتێکە من جاری کەش باسم کردووە بڕوا وتومە ئێمەی کورد وەکو قرژاڵ واین قرژاڵ ئەگەر دە قرژاڵ بکەیتە سەتڵی ئاوە هەر سەتڵێکەوە کە قرژاڵ یەکەم ئەوێ بێتە دەرەوە نەجاتی بێ لە سەتڵەکە لەو جەهەنەمە لەو دۆزەخە قرژاڵی دوای ئەو چەپۆکی لای هێنێتەوە خوارەوە دووەم ئەوێ بچێتە سەرەوە سێمێنێتە خوارەوە بەم شێوەیە هەمومان لە بنی بنی ئەم مەنجەڵ و ئەم تەشت و چزانم ئەم سەتا ماوینەتەوە بەداخەوە کورد ئێمەی کورد ئەو نەخۆشیەمان زۆرە یعنی ئەو کاتی خەڵکێکمان سەرەکەوێ لە باتی ئەوی دەستی بگرین لە باتی ئەوەی یارمەتی بدەین بەداخەوە زۆر خراپیین یەکتر ئەشکێنین لە کاتێکا بۆ ڕەنگە بۆ بێگانەیەک وا نەبین و تەقەزومی سەقافی خۆ بەکەمزانین و هەژاری مەعریفیشمان ئەوەندە زۆرە هەمیشە شتەکانی خۆمان زۆر لاکەمە هەمیشە شتی ئەوانی ترمان زۆر لا پیرۆزە هەمیشە ئەجنەبیەک لای ئێمە هێمای حەزارەت و شارستانەتە کوردێک لای ئێمە هەرچەنە شارستانی هەرچەند ڕۆشنبیر بێ لای ئێمە هێشتا نا پاشکۆیە یعنی باشترین تیۆری کوردێک ناگاتە خراپترین تیۆری کەسێکی ئەجنەبی کە ڕەنگە لە زبڵدانەیە جێ نەبێتەوە ئەمە بەداخەوە نەخۆشێکی خراپە لە ئێمە سەری لە ئێمە هەیە وەشکاندنی یەکتر وای کردووە کە زۆر کەم دروست بین ینی ئەم خۆخۆری کە هەشمانە بەشێکە لە جۆرێک ڕەنگە ئەم قسەیە تا ڕادەیەکی زۆر ڕاست بێت بۆتە جیناتیامانە. کاک زانست بابەتێک هەیە نازانم ئەمە تاکو چیرۆکە یاخود چییە ئەڵێ بۆقێک ئەیەوێت بە دارێکا سەرکەوێت هەموو بۆقەکانی هاوڕێی لە خوارەوە ئەڵێن ناتوانێت سەرکەوێت ناتوانێت بگات نازانم قسەی negative بەڵام کە ئەگاتە سەرەوە هەموویان پێیان سەیرە لە کۆتایە دەرەکەوێت کە بۆقەکە کەڕ بوو گوێی لە هیچ شتێک نەبووە یانی ئەگەر ئێمەش خۆمان کەڕکەین لەم بابەتان یاخود گوێ بە هەمن هەندێک شت نەدەین پێم وایە بتوانین بەڵام جاری وا هەیە ناتوانین بەڵام ئێمە قسەکەمان لەسەر ئەوەیە چی بکەین بۆ ئەوەی کە گوێ بەمانە نەدەین. ئەو چیرۆکە ساڵی 2007 من وەرم گێڕا و یەکەم جار بڵاو کرایەوە چیرۆکی بۆقەکان دواجار بە ئەنواع خەڵکی تر بڵاو کرایە و بەرحاڵ بڕوام وایە نووسین وەرگێڕان من بڕام وایە هەتا ئەم قسانەی منیش تا ئەو کاتە مافی منە کە نایڵێم نا وەتا کە سەر وتم زاری ئێمە نا ئەڵێینەوە کە بەڵام وتم ئیتر بڕوام وایە مافی خوێنەرە و زۆر ڕاستە جار هاوڕێیانیش ئەزانن وتومە من هیچ لە هیچ دێڕێکی کتێبەکانم بەرپر ینی خاوەنداری نیم بەڵێ ئەو کەسە خاوەندی کەی خوێنێتەوە کە بڵاوی کاتەوە لە ڕاستیا زۆر جار بۆی کە سەر بکەوێ ئینسان ئەبێ گوێ بە ئەوانی تر نەدا چونکە ئێمە ئەوەندەی پێمان وترێ مەکە مەکە ئەوەندەی پێمان نەوت ناوترێ بکە ئەوەندەی شکستەکانمان بە چاوا دێتەوە سەرکەوتنەکان بە چاوا نادرێتەوە لە کاتێکا مناڵێک بۆی پێ بگرێ زانست سەڵە لانی کەم 500 جارەکەوێ خۆشببختان مناڵەکان بەڵام گەورەکان ئەگەر چوار جار بکەونی تر هەڵناسنەوە یعنی ئێمە زۆر جار ئەبێ گوێ بە بەربەستەکان نەدەین بە قسەی خەڵکە بە هەندێ وردە کولتوری خراپە بەم بابەتانی ترە بەداخەوە کە ئەبێ گوێ بەمانە دەین لە پێناو ئەوی کە سەر بکەوین زۆر گرنگە لەم بابەتانەیە تاکی ئێمە کۆمەلگای ئێمە کولتوری ئێمە چاوێ شتە جوانەکان بێ ینی وتمان ئێمە بەداخەوە کولتوری ئێمە کولتوریی تێکشکێنەرە بۆ تاکەکانی بۆ تاکە سەرکەوتەکانی لانی کەم و بێگانە پەرستیشە بەڵام ئەکرێ ئەمە جارێکی تر ئێمە ینی ئەمە پێستمانێ نەتوانین بیگۆڕین ئەمە شتێکە و ئەکرێ ئەگرێ ئەکرێ ینی. ڕەنگی چاومان نییە جی لە جیناتی باوک و باپیران بۆمان بۆمان ماوێتەوە ئەکری ئەمانە بگۆڕین چۆن ئێمە کۆمەڵشتی جوانمان هەیە وەکوی کە لە بەخشینا بڕوام وایە وەک لە کەرنتین لە ڕەمەزانە بینیمان بڕوام وایە لە ئەوەی کە من وەکو با بڵین وەکو چاودێرێک لە کورد لە دنیا نەمبینی ئەو وێنە جوانی کە لە کولتوری ئێمە هەبوو هیوادارم کە لە کولتوری یەکتر هاوکاریکردنی یەکترا چۆن ئامادەین سکی برسی یەکتر تێرکەین ئاواش کەسێکمان کە پێویستی بە هاوکاری کردن هاوکاری بکەین و کەسێکمان گەر سەرکەوتووە ئیرەیی بردنمان پێی وا نەکا بیشکێنین چونکە بەشێک لەوەی کە من حەز ناکەم کە من تەشیری تۆ ئەکەم قسە بە تۆ ئەڵێم لەبەر ئەوە نیە کە تۆ خراپی لەبەرئەوەی من ناگەمە پێگەی تۆ ئی غەیر ئەمەوێ بە شکاندنی پێی تۆ خۆم باشتر ڕێ بکەم لە کاتێکا شتی وا نییە هەردوو قاچتە بشکێنم من ناتوانم باشتر لە جاران بڕۆم وەکو خۆم ئەڕۆم یانی ئێمە بۆی خانووەکەمان لە خەڵک بەرزتر بێت دوو شێوازمان هەیە یان ئەوەتا خانووی هەموو خەڵک تەخت کەین بۆی کە خۆمان کەلاوەکەی خۆمان بەرز دەرکەوێ یان ئەوەیە نا خانەکە خۆمان بەرز کەینەوە ئیتر بۆ خۆمان بەرز دەرەکەوی پێویست ناکەی خەڵک بچووکەینەوە کاک بەشێک لە زانست ئێمە عەفوەن ئەچین بۆی کە خانووەکەی خۆمان باش دەرکەوێ کاڵم خانوو یانی مەعریفەتمان باڵامان قسەکانمان بەڵێ بەڵێ حیزبەکەمان ئەچین ئەوانی تر ئەشکێنین نە من حیزبی سیاسی بم بە کەسی تر ناڵێم ئەوە من خۆم خۆم وێنای خۆمەکەم ڕاستە من ئەمە چراکەی منە بە تۆ ناڵێم مۆمەکەی تۆ مۆمەکە مەبەستم لە نا ناچنە لایەنی حیزبیەکەوە حیزبی یانی هەکو هینە وتم یانی چراکەی تۆ گڵۆپەکەی تۆ چوو لایتەکەی تۆ شەوقی نییە من ڕووناکێکی زیاتر داگیرسێنم خەڵک ئەوەی من ئەبینێ لەبەر ئەکرێ بۆ ژیانی شخصی با واز لە یەکتر شکاندن بێنین ئەگە شتێکی لە گۆرانەکەی من باشتر پێیە لە بەرنامەکەی من باشتر پێیە لە فیلمەکەی من باشتر پێیە لە نووسینەکەی باشتر پێیە فەرموو فەرموو ساحە وەرە ئازادە و پێشەوە بەڵێ بەڵێ وەرە پێشەوە کاک زانست زۆر باسی ئەوە ئەکرێت کە ئێستا پەیوەندیە کۆمەڵاتیەکان زۆر سارد بۆتەوە لە بەرچاو بە جاران. پێت وا نییە ئەم شکاندنی یەک و ئەم قسەکردن لەسەر یەک و هەمیشە بیرۆکەی نێگەتیفانە بڵاوکردنەوە وای لە کەسەکان کردووە کە دوورکەونەوە پەیوەندیە کۆمەڵاتیەکان ساردنەوە بەتایبەت ئەو کەسانەی کە کەمێک دیارن پێیان وایە کە کەسێک تۆزێک دیارە بێت ئیتر ئەمە ئەم کەسە لە خۆی گۆڕاوە ئەم کەسە لوت بەرزە نازانم کۆمەڵە شتی وا هەیە بەڵام بە بڕوای من ئەمە نییە، ئەمە هۆکار نییە، تەنها ئەوە هۆکارە کە ئەوەندە قسەی ناخۆش ئەچیتە شوێنێک ئەوەندە باسی شتی ناخۆشی تۆ ئەکا یان قسەت لەسەر ئەکات تاقەتت نامێنێ بچیتەوە ناو ئەو کۆمەڵگایە. جوانە. من لە سێ تەوەر باسی ئەکەم. یەک، ئێمە لە ڕەمەزاناین. بەڵێ. ئەو ئاینەی ڕەمەزانی بۆ ئێمە داناوە پێمان ئەڵێ ئەگەر شتێکت لە خەڵک بینی 70 یان 72 پاساوی بۆ بێنەرەوە. پاساو. ڕاستە. یانی من ئەگەر تۆم بینی بەیانی سڵاو لێ نەکردم لە بەردەمی تەلەفزۆن، ئەبێ بڵێم ئاگای لێ نەبووە لەبەر ڕۆژ و چاوی لە من نەبووە داڵغەی مناڵەکەی هەبوو هەموو 72 پاساو یانی لانی کەم ڕۆژ و کردن گرتن و دینداری هەر خۆ برسیکردن نییە بڕوام وایە ئەخلاقی دینداری گرنگرا نەک ئەنی ببورن من ئەمە کاری من نییە بەڵام ئەوەی کە من لانی کەم لە زانستی خۆما تێگەیشتوم ئەڵێ 72 پاساو بێنەرەوە من نمونەیە لەسەر جەنابت کە باست کرد گەگە بچیتە جێگایەک من چەند ساڵ پێش ئۆتۆمبیلێکی تازەم پێ بوو ئەڵبەتە ئازارێکیش لە لەشما هەبوو کە نزیکان وەزانن زۆر ئەوەندە ئەزیەتیان کردم بتوانانی بەڕاستی بڕۆم بەڕاستی دانیشم دۆستێک پێی وتم وتی لە فلان شوێن تۆم بینیوە ئاوا ڕۆیشتوو لەسەر لایەک سەلامیشی لێ نەکردووم لە ڕاستیا من لە ئۆتۆمبیلەکە منی لە گۆڕی بوو نە ئەو بوو لەسەر لایەک دانیشتبووم و ئەوم چاو لێ نەبێ لەبەر ئازاری خۆم لەسەر لایەک دانیشتم هەر بە واقع ئێوە چیرۆکی ژیانی خۆمە بەڵام نەک پاسیان بۆ نەهێنابوومەوە یەکسەر چیرۆکەیان تەحویل کرد بۆ شتێکی تر باشە فەرموو زۆر جار ئێمە پەیوەندیە کۆمەڵاتەکان بۆیە کز بووە لەبەر ئێمە لە قسەی ئەوانی ترە ترسین ئەزانی زۆر جار ئێمە بۆچی ڕقمان لە میواندارێ بێتەوە ئەزانی تۆ بۆچی زۆر جار ڕقت لەوەی من بێمە ماڵەکە و منێم بۆ ماڵەکە و بۆ جاسوسی ئێمە ماڵەکە و ئەوەنەی سەیری دیکۆری ناو ماڵەکەی زۆر کەسێ جار تۆ دەموچاوی بۆیە من کەسەکە بانگکەی بۆ ناکەی. ماڵەکەت بۆ ناکە نانێکم بەیتێ و محیبەتم بەیتێ بۆی بڵێم بڵێی ئەم قەنەفە تازەم کڕیوە ئەمە کنافەکەمە ئەمە تەلەفزۆنەکەمە ئەمە جلوبەرگەکەمە و زۆر جار عەرزی ئازاراتەکەی لە منەوە دە جار دە جۆر خواردنی پێشکەشەکەم بۆیە ئەمە ئەم مەسرەفگەراییە ئەم جۆرە لە خۆ نواندنە وای کردووە ئێمە مورتاحین لەسەر هەندێ جار یانی بۆی بە گشتی قسە نەکەین لەسەر دانەکانمانە من کە دێم بۆ لای تۆ من وەکو با بڵێین هەندێ جار وەکو جاسوس و مراقیبێک دێم تۆ کە من داوەتەکەی وەکو عەرزی عەزەڵات دەیکەی بۆی کە بێوی ئەوەتام ئەو جارە من تۆم داوەت کردبوو برنج و شلەم بۆ لێنابووی تۆ برنج و شلە و قەل و ماسی و قەیسی و نازانم فڵان لێنابوو بۆی کە نەوعێک بەسەر منا ئەو بکەی بۆیە من یانی ئەتوێ فەرشە جوانەکەتم پیشان بی بۆیە کە من لێرە هەست بە کەمێک ئەکەم ئەو کاتە ئەو پەیوەندیە کۆمەڵاتیکی قەرارە من و تۆ بەیەکەوە بووین لەبری ئەوەی کە. خۆشەویستی و نزیکبوونەوە دروست بێت تەنەفور و دوورکەوتنەوە دروست ئەکا ڕق دروست ئەکا من ڕقم لە تۆیە زۆر ڕاستە. ڕقم لە تۆیە لەبەرئەوەی تۆ بەو شێوەیە خۆنوان ماڵەکە و لەبەر ئەوە بەداخەوە هەندێ جار لە مامەڵەکردنیشمانا ئەوەندە خەریکی شتە ڕووکەشیەکانین و یانی بە دڵێکی سافەوە نایکەین ڕاستە. بە جۆرێک فێری سازاندنی ژیان نەبووین بۆی کە باشتر لەوەی کە هەیە بیکەین بۆیە پەیوەندی کۆمەڵاتیەکانیشمان زۆر جار لێمان ئەبێتە گرفت یانی زۆر ژن و مێرد من لە خزمەتیانا بووم کێشەیان بوو یان تەلەفونیان کردوە ئەم بابەتانە ئەڵێ چمە هەر ماڵێک یەمەوە ژنەکەم داوای ئەوەم ئەوەم لێکا پێ یان ژنەکە ئەڵێ چووم ماڵی فڵان کەس مێردەکەم ئیتر شەڕی ڕاکردم تی تۆ نازانی ئاو خواردن دروست کرد یان ئەو ئاوە خواردنی دروست کرد یان شەڕی ئەوم پێفرۆشەوە کە من نەمتوانی ئەو پێداویستی بۆ دابین کەم کەواتە بە پێچەوانەوە ئەم پەیوەندیە کۆمەڵایەتیە نەک نەبووە هۆی ئارامی و ئاسایش بۆ ئێمە بوو بەهۆی بەڵا بۆیە ئەکرێ بیر لەوە بکەینەوە ڕێڕەوە سروشتەکەی خۆ بێ من لێت ناشارمەوە پێم عەیب نییە گەر تۆ بێیتە ماڵەکەم هێکەوە ڕۆنە بەمێ تۆ نایەی نانی من بخۆی چونکە گە بۆ نان خواردن بێی مەتعەمی باش زۆرە لەم شارەیە خوا چی ئاوا خۆم خۆم سەغڵەت ناکەم بۆی کە لەبەری کە کە تۆ ڕازی کەم تۆ نایی بۆ نان خواردن تۆ دی بۆ ماریفە دی تۆ بۆ محیبە دی زۆر ڕاستە بێگومان کاک زانست ئەم بابەتە قسەی زۆر زیاتر هەڵەگرێ بەڵام ئیتر ئێمە کاتەکەمان کۆتایی هات زۆر سپاس بۆ ئامادەبوونت بەو هیواین کە پەیوەندی کۆمەڵایەتیەکان وەکو پێشووی لێبێتەوە ئیتر بەسە شکاندنی کەسەکان لەسەر حسابی کەسێکی تر یاخو لەسەر حسابی بەرزکردنەوەی خۆت بڕۆکە وەکو بەڕێزیشت وتت بەو شکاندنی ئەو کەسەی بەرامبەرت یاخود بەغالت پێی یاخود جۆرێک لە قسەکردن پێی تۆ بەرز نابیتەوە زۆر هیوادارم سپاس بۆ تۆ. سپاس بەبێ مەرجێک تما خۆش بوێ بەبێ بێگومان. مەرج ڕەفاقەت بکەین بەبێ مەرج برایەتی بکەین ژن و مێردایەتی بکەین کوڕ و باوکایەتی بکەین ئەم ڕەمەزانەش هاوڕێیەتی بووبێتە بکەین هۆی تۆخکردنەوەی بێگومان پەیوەندیە کۆمەڵایەتیەکان و سپاس خۆشەویستی بۆ ئێوە. دروستکردن و زۆر زۆر سپاس بۆ ئێوە زۆر سپاس بۆ سپۆنسەری جلوبەرگەکانیشم کە پۆشاکی هەنارەیە لە شەقامی گۆران بازاڕی ئۆرزی نهۆمی دووەم جلوبەرگی زۆر تایبەتیان ماوە چەند ڕۆژێکی زۆر کەم ماوە بۆ جەژنی ڕەمەزانی پیرۆز ئەتوانن خانمان سەردانیان بکەن تا جوانترینەکان و باشترینەکان لەوێ بەدەست بێنن و سپاس بۆ ئێوەش کە هەتاکو ئێستا بینەرمان بوون بەو هیواین کە پڕۆگرام بێت بەدڵی ئێوەی ئازیز بووبێت و وەکو وتمان پەیوەندیە کۆمەڵاتیەکان جوانتر بکرێت و ڕێز لە ڕێز و خۆشەویستی لە نێوانمانا دروست بێتەوە هەتاکو ئێوارێکی دیکەی ئێوارانی ڕەمەزان دەبینەوە میوانی ماڵەکانتان ئاسوودە و تەندروست باش بن.